دوستان دوباره سلاو بشی یازده وانه چوارم زیگورکه جولاندنی شیوکی اندازهیه لشوینه که و بشوینه که دیکه بلام رخصار و قباره شیوکه نگوره واتکاته که وینک یعن شیوکی اندازهی شوینه که دا گوره دا جولاند رید جا دکره با سر و بجولد دکری بو خوار او بزوله دکری بولای راز بزوله دکری بولای چپ بزوله دکری بخوله توا بم جور جولاندنا دوتری جیگورکه بلام اگه در بلکاتی جیگورکه در رخصار و قباری شیوکه نگارد و تا همان وینه هم به همان رخصار و به همان قبار و شوینکی گرد راو تنها شوینکی گرد راو بمش دوتری جیگورکه کردن و سه جور جیگورکه هیا جوری یکمیان کشانوه بریتی لجولانی شیوکا یان جولانی شیوکا لسرهیلکی راست با آسوی یان شاولی دکره بیکوا با یک هنگاو وینکا لسرهیلکی راست برو لای راست بجولندره یا برو لای چپ بجولندره دواتر برو خواره یا برو سر واتا جوله لسرهیلکی راست با آسوی یان با شاولی جوری دومی جیگورکه وینه دانویه جولانی شیوهی که به دوری هیلی که راست ده جولانی شیوهی که به دوری هیلی که راست ده واتم هیلی که لبینی وینه یکمو او وینه که به دوری داده سورت وینه داده و حال ده گره تو بانونه وینه دانوه آسانترین یا برجستترین جوری وینه دانوه بریتیه لوینه دانوه به دوری اوینه ده اوینه که بو ایمه دروز ده بیله بردمی اوینه ده بریتیه لوینه ایمه بلان بچی به حلگر راویی جوری سیمی جیگور که بریتیه لخولانه و جولانی شیوه یکا به دوری خالک یان سره که جیگیر ده مرزی خولانه و او یکا او سره یان او خالی به دوری ده دخولیته و جیگیر بید خولانه و دخولیته و بانمونه خولانه و پتک به دوری سرکی ده خلان نوی درگا به دوری چوارچه وکی ده. به ما دوتره چی؟ خلان نوی. چی ده گورد؟ شوینی تنکا، شوینی درگا که، شوینی پتکا ده گورد رید؟ بلان به دوری چی ده؟ به دوری خالکی جیگیر ده. یعن کاته که ملوان که سرکی ده گری به دوری سرکی ده ده خلانی و باید ده ده سورینی و به ما دوتره خلان نوی. زاده کری خلان نوی که من به آراسه میلی کاج میر بید یا خود به پیچوانه میلی کجمر بید. بابه یک و سیری چند نمونه بکی. هلگرانه و بکه به دوری راسته هلکه ده. واته گوت من لک هلگرانه و ده وینکه به دوری راسته هلک ده هل ده گره تو یعن وینه ده تو. اگر سیریم سی گوشه بکین سی گوشه میم نون دال. سی گوشه میم نون دال به دوری راسته هلکی رک ده هل ده گره تو. لکاتی هلگرانه و دا ام پارچه راسته هیلا دا گوازینو بو املاو ها بدوری راسته هیلا که دا وک هلدانوی پره کاغس پره دفترک پین تینوسک املایم سره دا گرینو حالی دا گرنینو بدوری چوه دا بدوری راسته هیلا که ریک دا بمشه ویا خالی میم دبیت میم داش واتا وینه میم و خالی دال دبیت دال داش واتا وینه دال و خالی نون دبیت نون داش واتا وینه نون اگر سیر که این تنها اویا که وینه کمان حال گراندو تو وگ اویا که کاغذیگ یعن پر ریکی تینوسیگ من دفتریگ من حال دابیتو بدوری چوه دا؟ بدوری راسته هیلکی ریگ دا بمش دوتره چی؟ بما دوتره وینه دانوا یان حلگرانوا کواتا دبینین وینه که بدوری راسته هیلکی ریگ دا وینه داوتوا یان حلگرانواتوا نمونه دوام یان خلانوی وینه که نوت بلا بپیچوانه میلی کاجمه گوتمان دو جور خلانو منه خلانو یک منه با آراسته میلی کاجمه و خلانویک من هیبم شوی با آراسه میلی کجمیره اوه
خولانەوەیەک مان هەیە بە پێچەوانەی میلی کاتژمێرە بەم شێوەیە. ئێستا ئەم نمونەیە سێ گۆشەیەکمان هەیە، دەکرێ ناوی بنین یان دەکرێ بوو ڕاستەوخۆ خولانەوەی بۆ بکەین. ئەگەر لە کاتی خولانەوەدا سەری سێگۆشەکە دەگرین و بەم شێوەیە دەیخولێنمەوە بە دەوری خاڵێکی جێگیردا، بە دەوری خاڵێکی جێگیردا، بەڵام چۆن بە پێچەوانەی میلی کاتژمێر چەند پلەبی خولێنەوە 90 پلە، واتە ئەو هێڵەی کە لێرە دروست دەبێت دەبێت لە سەری ئەستون بێت. بەم شێوەیە سەری سێگۆشەکە دەگرین و دەیخولێنینەوە. ئاوا بەم شێوەیە خولانەوەمان کردووە بە دەوری خاڵێکی جێگیردا. نمونەی سێمیان کشانەوەی هەر سەرێکی وێنەکە دوو یەکە بۆ سەرەوە و یەک یەکە بۆ لای ڕاست، دوو یەکە بۆ سەرەوە و یەک یەکە بۆ لای ڕاست. ئەمە وێنەیەکە. سێگۆشەیەکە دەڵێت دوو یەکە بۆ سەرەوە بیجوڵێنە، دواتر یەک یەکە وێنەکە بجوڵێنە بۆ لای ڕاست. سەری یەکە میانگریمان لێرەیە دوو یەکە بۆ سەرەوە، ئەمە یەک یەکە، ئەمە دوو یەکە، دواتر یەک یەکە بۆ لای ڕاست، ئەمە یەک یەکە کەواتە سەرەکە دێتە ئێرە. ئەم سەرەیان دوو یەکە دەجوڵێنم بۆ سەرەوە، یەک دوو سەرەکە یەک هەنگاویش بۆ لای ڕاست، ئەمەش یەک هەنگاو کەواتە سەرەکە دێتە ئێرە. بە هەمان شێوە سەری سێمیش یەک دوو یەکە بۆ سەرەوە و یەک یەکەش بۆ لای ڕاست، کەواتە بەم شێوەیە سەیر دەکەین وێنەکە دوو یەکە جوڵێنداوە بۆ سەرەوە، یەک یەکە بۆ ڕاست، دوو یەکە جوڵێنراوە بۆ سەرەوە، یەک یەکەش بۆ ڕاست. ئەم سەرەشیان دوو یەکە یەک، دوو یەکە بۆ سەرەوە و یەک یەکە بۆ لای ڕاست. بەم جۆرە جوڵانە دەوترێت، بەم جۆرە جێگۆڕکێ دەوترێت کشانەوە، چونکە وێنەکە لەسەر هێڵێکی ڕاست جوڵێنراوە، کەواتە سەرەتا وێنەکە دوو یەکە بۆ سەرەوە جوڵێنە، پاشان یەک یەکە بۆ لای ڕاست. بەم جوڵاندنەش دەوترێت کشانەوە. پوختەی باز جێگۆڕکێک گواستنەوەی شێوەیەکە لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە بەبێ ئەوەی گۆڕانێک لە ڕوخسار و قەبارەی شێوەکەدا ڕوو بدات، وەها گونجاوە ناوی سەرەکانی شێوەکە بگۆڕیت. واتە کاتێک کە وێنەیەک ناوی هەیە میم نون دالە ئەلیف با جیمە، کەواتە کاتێک کە گۆڕان کە جێگۆڕکەی پێدەکەی ئەوە هێمایەک لەسەر وێنە نوێیەکە دابنێت یان پیتەکان بگۆڕە بۆ ئەوەی کە بزانی ئەو جێگۆڕکەی کە بە وێنەکەت کردووە شێوەکەی شێوە و قەبارەی وێنەکە نەگۆڕاوە، بەڵام چی گۆڕاوە؟ تەنها شوێنەکەی گۆڕاوە. چەند نمونەیەک لە جێگۆڕکێ، یەکەمیان کشانەوە جوڵەیە لەسەر هێڵێکی ڕاست، وەگەوەی ئێستا لە نمونەی سێمدا بینیمان، دوو یەکە ئاوا بە ستونی بەرەو بە شاوڵی بەرەو سەرەوە جوڵاین لەسەر هێڵێکی ڕاست، دواتر یەک یەکە بەرەو لای ڕاستیش لەسەر هێڵێکی ڕاست جوڵاین، بەمە دەوترێت کشانەوە. جۆری دووەم خولانەوە، خولانەوەی بە دەوری هێڵ خاڵێکی جێگیردا، هەر وێنەیەک بە دەوری خاڵێکدا خولا بێتەوە بەم جۆرە جێگۆڕکێ دەوترێت خولانەوە. جۆری سێمی جێگۆڕکێ بریتیە لە هەڵگەڕانەوە یان وێنەدانەوە، هەڵگەڕانەوەی شێوەیەکە بە دەوری ڕاستەهێڵێکدا. جا هەڵگەڕانەوەکە دەکرێ بەم شێوەیە بێ بە دەوری ڕاستەهێڵێکی ڕێکدا، ڕاستەهێڵەکە شاوڵی بێت یان دەکرێ ڕاستەهێڵەکە ئاسۆی بێت. سپاس بۆ گوێگرتنتان، کاتێکی خۆش.